بنای خوای بخشنده و مهربان بارزان و خوشویستان قطابیانی هجا بینران و بیسران عزیز سلام علیکم با حلقه یکی تر لبابتی گفتگوی اکادمیک و کسایتی اکادمیک گیشتین و خزمتتان ام جاره حول دین هر وکو خال خالکان پیش لشی کردنوه بخین پیش چاو که کسایتی که اکادمیک لا کسایتی که غیری اکادمیک خالکان کامانن که جیاوازی نکاتو پیش لهموچته ابه لراغا خاله کی پر رنگ بخینه برچاو خاله پر رنگ که اویه که همه وریابین زور کس اگریش کسی کی اکادمیک و زانکوی نیه روشت اکادمیک کن رنگ خوی چی نزانی بکار بینه و زور سرکوتو بیه بایه امانه که ام ایجینی ابه او برچایی بکن. کسایتی که اکادمیک ابه دو کس بید. لپیشا کسی که ناخویی بید. چون لپیش لزانکو زانستی اکادمیک او هر ناخویو خلکی گرکو ناوی مرد مکبوه. لو دو ابیتا کسایتی که اکادمیک که زانستی که وکو هنگوین پیشتر لمیجو او لولاتانی ترا کوک راوتو به حاضرین ریایت بری دسی امو امی گوره کرده وکو ارکی که کمالایتی انسانی اخلاقی و علمی ابه بیرتی وردی کهو بزوانی کمالگا که بیداتا و خلقه که. بایه دوباره پیویسته اگر کسی که اکادمیک زانکویه تکی خلقی غیری زانکو غیری اکادمیکا گفتگوی زانکویی براوشتی زانکویی بلام بزوانو بشیوی نوخویی براوشتی که هیمنو هیور با گشبناتا بردسیان. کوابو جیاوازی یک رنگه لگفتگوکا لوشکانا دیار نبید بلام لروشتکا رنگه زور پیویستوید گرانکاری لگفتگو منا دروس بکن من خالکا نخم پیشچاو تا ریگا بو حلق دا حتوکان باس بکن یکم چطه که لگفتگوی غیری اکادمیکا انسانی جیر آزار اداد او یک حریم خصوصیکان برچاو نکرید یعنی کاتی که جماعتی که لمزگوتی که لکولانی که لتکسی که لشونشینی که که ابنوه خطری هست با گفتوگو دست ببن با بوکانی یکتری یعنی باسی خیزانی یکتری بکن باسی اوچتانه نابی باسی بکن باسی بکن بلام کسی اکادمیک لسر موضوع که دوید که موضوع که خصوصی نیه گشتیه علمیه زانستیه و با هیچ کسی که لا گفتگوی غیری اکادمیکا زور کات هیچ آمان جک نیه هر واد دست پی اکین لهمو داریکو هر گیشتین با یک اک چند باران باری و چند بور باری و امرو چند سردو ورده ورده لم سردی و دست پی اکین لآخرو که لکیو کجرا که چی کرد و هیچ آمان جکی نیه و هر کس یک لهر بابت یک آدوی زور کات دو کس لمجلس یکا پیک و قصه اکین و هیچ کس لسر بابتی یکسان قصه ناکد. آخری مجلس اکا دوائی تید هیچ کس هیچ اکی تایبتی دست نکوتوه بشکو لحریم خصوصی اکانا کسانی کش عیبه کیانی در کوتوه. بلام لگفتگوی اکادمیکا کاتیک دست پیکین ازانین بوچی دست پیکین لکیو دست پیکین کام قصه بی ربطو کام قصه با ربطو کی اگین نتیجو یا با گفتگوی دا هاتو پیویسته چکاری کن. لا گفتگوی غیری اکادمیکا کسکان نادیارن. کسی گوتی، فلان کس گوتی، چطه کیانوت گه؟ یعنی شایعه اگرن. زور کاتیج ناوی کسکا اگر بن شرعی که بود رو سکن، غیبت یک توشی ابید. بلام لا گفتگوی اکادمیکا قصه یک اکره ابید سرچاوکی بیجی ناوی کسکا بوی و شرعی چی بود رو سنکره. چون ایما قسکا تاقیه کنو، نک کسکا. لا گفتگوی غیری اکادمیکا چتکان کرتکرینو بشیوه کی کم احترام یا پر احترام وکو تحبیب و خوشویسی کسکا ناوکی بچو ککینو یا وکو آزار داین ناوکی نیمه ناوکینو بلام لگفتگوی اکادمیکا اوانیه اگر چتکان اختصاری اکرینو با اویه گفتگو که کرتو کتاو سریعوید والا علایم اختصاری اکان استفاده اکین لا گفتگوی اکادمیکا اگر خطا یک بیت خطا که رفتار یکه خال یکه او خال راسه که نو خوانی خطا که کسایت یکی بجیری سوال نوین
بەڵام لە گفتوگوی غێری ئاکادمیکا ڕەنگە لەسەر هەڵەیەکی کەسێک تەواوی ژیانی ئێمە بۆی نەژێری سوعال و ناو نیشانێکی گەنی بۆدانی. لە گفتوگوی غێری ئاکادمیکا ئەبهام هەیە، شتەکان ڕوون نییە، زۆر گۆی یەکەین، کەم گۆی یەکەین، ئەگەر حەزمان لە شتەکەوێ مبالغەی تیاکەین و زۆر گەوری یەکەین. زۆر کات بۆ بەرانبەرکێ چاخان و درۆەکەین، بەڵام لە گفتوگۆی ئەکادمیکا ئەبێ دەقی شتەکە بێژی، نە زۆرتر نەکەمتر. مبالغە و چاخانیش نییە کە ئێمە زۆر کات چاخان و درۆکانمان بە قەسەمە چەسپێنین، بەڵام لە گفتوگۆی ئەکادمیکا چون قەسەم نییە ئەبێ بەڵگە یا ئەقلانیەتێک یا ئستدلالێک پێی کە عقل وەری بگرێت. لە گفتوگۆی ناوخۆییە بە قوەی کەسایەتی قساکرێت، بە قوەی مەرتبە و پلە و پارە و پول قساکرێت، کەوابوو شخصیەتێک قسەکات بە پێی پلەکەی ئەگەر درۆی کوێ ناکرێ بێژین درۆست. ئەمە پێژن شخصیت پەرستی، بەڵام لە گفتوگوۆی ئەکادمیکا قسە ئەبێ ڕاست بێ هەرکێ ئەیکات. ئەوەی کە ئەیکات گرنگ نییە، ئەوەی کە ئێژێت گرنگە و ئەبێ تاقیکاری بۆ بکرێت. لە گفتوگوۆی ناوخۆییە ڕەنگە ئێمە پێش لە قسەکە بڕیارمەدابێت، بەڵام لە گفتوگوۆی ئەکادمیکا تا قسە تەواو نەبێ و تا حاڵی بوون نەگەیێتە ئاستی دروستی بڕیار نادرێت. لە گفتوگوۆی ناوخۆییە گوێگرتن لاوازە، لە گفتوگوۆی ئەکادمیە گوێگرتن زۆر گرنگە و زۆر مهمە، قسە تا تەواو نەبێت نەبڕێت. لە گفتوگوۆی ناوخۆییە ڕەنگە قسەیەک قسەیەکی تر بخاتە درۆوە، بەڵام لە گفتوگوۆی ئەکادمیکا ئەبێ قسەکان لەسەر یەک وەک وشە یەکتر بڕ ئاسۆیی و ستونی یەکتر بگرنەوە و خەتایەنتیان نەبێت. بێهودەگۆیی یا بێمە دەلیل قسەکردن هەر بۆ ئەوە کات کوشتن ڕوو بدات گفتوگۆی نائەکادمیکە، کە کاتی وایە 4 سەعات قسەکەین هەر بۆ ئەوە کاتەکە بەسەر بچوات. ئەم تەکسیەتە ئاگێتە مەقسەد قسەی تیاکرابێت، بەڵام لە گفتوگۆی ئەکادمیکا وانییە ئەبێ قسە بە هەدەفێک بکرێ و هەڵ بدەین کات نەکوژرێت. لە گفتوگۆی ئەکادمیکا بەڵگە زۆر گرنگە، بەڵگە ئەوەیە کە قسەکە ئەچەسپێنێت ڕاستە، بەڵام لە گفتوگۆی نائەکادمیکا ئەلەت گرنگە. بەهۆیەکۆ من قینمە بۆیە وا قسەگەم، ئەگەر خۆشم باتایە جۆرێتر قسەمەکرد، ئەلەت قسەکە دەست پێکات نە بەڵگە. و لە گفتوگۆی ئەکادمیکا ڕخنەگرتن زۆر باوە، ڕخنە بۆ دروستکردن، بۆ چاکسازی، بۆ شتێکی تر بخێنە پێش چاو، بەڵام لە گفتوگۆی غێری ئەکادمیکا ڕخنە بە قینەوە دەست پێکات، بۆ شکاندن، بۆ نەقەوبۆڵەکردن، بۆ ئازاردان، بۆ دابەزاندن. لە گفتوگۆی ئەکادمیکا ئەبێت بیر بکەیتەوە و جا قسە بکەیت، بیبێژە، بیگێژە، بیوێژە، بەڵام لە گفتوگۆی غێری ئەکادمیکا زۆر کات وەکو شتێک بتەقێتەوە، قسەیەکە نەکاتیە نەجێگەیە هەروە ئەکرێت. وا چتانی ترکە بۆ ئەم هەڵقە هەر ئەوەندەی بەسە بیخینە پێشچاو بۆچی ئەمانەوێت گفتوگۆی ئەکادمیک فێر بکەین، کە هیوادارین هاوڕێیمان بکەن بۆ ئیدامەی ئەم بابەتە.